سڵاوتان لێبێ هاوڕێیان، خۆشحاڵم کە لەم ڤیدیۆیەدا هاتمە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست. منداڵی کاتێکی خۆشە کە هێندێک جار ڕووداوە خۆشەکانی ڕابردوومان بیردێنێتەوە، بەڵام منداڵان نابێت بێتاقەت بن بە کێشەی گەورەکانەوە، چونکە ژیانیان پڕە لە سەرکێشی و خۆشی وەرگرتن و زۆرجار نرخی ئەو کاتانە نازانین و کاتێک کە گەورە دەبین بیری ئەو کاتانە دەکەین، لەگەڵ ئەوەشدا هەندێک کەس هەستاون بە ئەنجامدانی شتانێکی بێ مانا لە کاتی منداڵیدا. بۆ نمونە منداڵان زۆر جار ژیانیان دەخەنە مەترسیەوە بە سەرکەوتن بەسەر دار یاخود شوێنە بەرزەکان یاخود یاری لە شوێنێکدا دەکەن کە گونجاو نیە بۆ یاریکردن، بەڵام هەندێک منداڵ لەوە زیاتر دەکات لە کاتی سەیرکردنی فیلمەکاندا دەبینیت کە دەتوانن شتانێکی زیاتر بکەن وەک ئەنجامدانی تاوان و هەتا دزیکردنیش. لەم ڤیدیۆدا کۆمەڵە منداڵێکتان پیشان دەدەین کە کاری نایاساییان کردووە و بەهۆی کامێراکانەوە وێنە گیراون، بەڵام سەرەتا وەکو چاکەیەک بۆ ماندووبوونمان نەک فرمانێک، پشتگیریمان بکەن بە ڵایک کردنی ڤیدیۆکە وە لە بیریشتان نەچێت بۆ بینینی بابەتی زیاتر لە کەناڵەکەمان ئەوە هەر ئێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەکەش چاڵاک بکەن ئێستاش با دەست بکەین بە ڤیدیۆکەمان. هەموو منداڵێک ڕێگای پێنادرێت ئاژەڵی ماڵی هەبێت، لەوانەیە خێزانەکەی ئارەزووی بەخێوکردن و گرنگی پێدانی نەکەن و ئاژەڵە ماڵییەکان زۆر تەممەڵن، بە زۆرێک ناتوانن بەیانیان زوو بە پێکانیان بڕۆن و لە زۆرجاردا لەم خێزانانەدا ڕێگە بە منداڵەکان دەدرێت کە هامستەر بەخێو بکەن وەک ئاژەڵێکی ماڵی، لە کاتێکدا کە منداڵەکە خەون بە ئاژەڵێکی ماڵی دیکەوە دەبینێت، لەوانەیە ئەم منداڵە لە خێزانێکی ئاژەڵدۆست لەدایک نەبووبێت. و کاتێک بێ هیوا دەبێت لەوە پەنا دەباتە بەر ڕێگایەکی نایاسایی. کامێرای چاودێری مێرمنداڵێکی 14 ساڵی وێنە گرتووە کە منداڵەکە پشیلە ماڵێکەی ئەو ماڵە بە هێمنی دەبات و دەڕوات و کاتێک خاوەنی پشیلەکە پەیوەندی بە پۆلیسی ڤانکۆڤەرەوە کرد دەرکەوت کە ئەمە جاری یەکەم نیە کە ئەم کارەی کردووە و کاتێک پۆلیس لێپرسینەوەیان لەگەڵدا کرد وتی کە خێرا پشیلەکەی فڕێداوە و شوێنەکەشی نازانێت. ئەمەش بووە هۆی توڕەکردنی خاوەنی پشیلەکە، هەر بۆیە هەموو گەڕەکەکە بڕیاریاندا بەدوای ئەو پشیلەیەدا بگەڕێن و بڕە پارەیەکیان بۆ ئەو کەسە تەرخان کرد کە بیدۆزێتەوە کە بریتی بوو لە 3000 دۆلار و نیو و خۆشبەختانە لەلایەن کەسانێکەوە پشیلەکە بینرابوو و دۆزرایەوە و ئەو منداڵە پێویست بوو گفتوگۆیەکی جدی بکات لەگەڵ پۆلیسدا چونکە لە کەنەدا ئاژەڵی ماڵی وەک شتێکی کەسی سەیر دەکرێت. بیربکەوە کە منداڵان یاری پێشبڕکێی ئۆتۆمبێل بکەن بۆ ماوەیەکی زۆر و لە منداڵیانەوە فێری چۆنیەتی ئیشپێکردنی ئۆتۆمبێل ببن، لەوانەیە ڕۆژێک بێت کە بیانەوێت سەیارەکە لێبخوڕن تا بچن و هەندێک شیرینی بکڕن، ئەمە چیڕۆکێکی دروستکراو نییە بەڵکو ڕاستەقینەیە، لە بەیانییەکدا کوڕێکی چوار ساڵان بە ناوی سباستیان کلیلی ئۆتۆمبێلەکەی باپیری لە جۆری هیۆندا دەبات و دەچێتە شوێنی شۆفێر و بەرەو نزیکترین بەنزینخانە بەڕێدەکەوێت، بەڵام گەشتەکەی لێرەدا کۆتایی نایەت. بزانە چەندێکی بڕیوە تاوەکو خەڵکی هەستیان بە شتێکی هەڵە کردووە. شایەتحاڵەکان دەڵێن بە خێرایی 20 کیلۆمەتر لە کاتژمێرێکدا ڕۆیشتووە، بەڵام ئەمە تەنها باشی شۆفێریەکەی دەرناخات، بەڵکو توانیویەتی بە درێژایی 2 کیلۆمەتر و نیو ئۆتۆمبێلەکە لێبخوڕێت. بەڵام چۆن توانیویەتی ئۆتۆمبێلەکە لێبخوڕێت؟ نزیکەکانی دەڵێن کە کەسێکی چاڵاک بووە و هەمیشە سەیری کەسانی چواردەوری کردووە و ئەو شتانەی بیر هاتۆتەوە کە دەیانکرد و بەهۆی بیرەوەریە بەهێزەکەیەوە توانیویەتی ئۆتۆمبێلەکە لێبخوڕێت بێ ئەوەی توشی ڕووداو ببێت. لەوانەیە بەسەر هەمووماندا هاتبێت کاتێک چووین بۆ سینەما و گەرمەشامیمان نەکڕیوە، بەڵام دوای 10 خولەک هەستمان بە پەشیمانی کردووە کە نەمانکڕیوە یان کڕیومانە، بەڵام پێش ئەوەی فلیمەکە دەست پێ بکات هەموویمان خواردووە، لەم کاتەدا دەتوانیت هێندێک لەو کەسەی پەناتەوە بدزیت، بەڵام ئەگەر ئەو کەسەی لە تەنیشتە زۆر بەناوبانگ بێت بە دڵنیاییەوە وێنە دەگرێت، بەڵام ئەمە ئیمیلی ڕانەگرت لە دزییەکەی. پێش ساڵێک ئیمیلی و دایکی بەشداریان لە ڕووداوێکی وەرزشیدا کرد کە بۆ دەرمانسازەکان و دکتۆرەکانی جەنگ کرابوو و ئەو کەسەی پەنا ئیمیلی شازادەی بەڕیتانیا هاری بوو، بەڵام ئیمیلی شەرمن نەبوو و لە کاتی گفتوگۆی نێوان خێزانەکاندا ئیمیلی بڕیاریدا کە هێندێک گەنمەشامی بدزێت، بەڵام دوای چەند خولەکێک کە شازادە هاری زانی چی ڕوودەدات، پێکەنی و یاری لەگەڵدا دەکرد. بەڵام کچەکە زوو بێزار بوو و بڕیاریدا بەردەوام بێت لە تەمەشاکردنی یارییەکە. سەیرێکی ئەم ڤیدیۆیە بکەن، لە یەکەم بینیندا ئەم ئۆتۆمبێلە وەک ئۆتۆمبێلێکی ئاسایی دەردەکەوێت، بەڵام کاتێک منداڵێکی 7 ساڵانی لێ دادەبەزێت، ئەوەی جێگای سەرنجە ئەوەیە کە پۆلیس بەدوای ئەو ئۆتۆمبێلەوە بوو کە چەندین هێمای هاتوچۆی پێشێل کردبوو، بەڵام بیر بکەوە لە سەرسامبوونی پۆلیسەکان کاتێک بینیان کە کوڕێکی حەوت ساڵان لە شوێنی شۆفێرکردنەکە دادەبەزێت. دەرکەوت کە منداڵەکە ئۆتۆمبێلەکەی باوکی دزیوە، چونکە نایەوێت لەگەڵ خێزانەکەی سەردانی کڵێسا بکات لە ڕۆژی یەکشەممەدا و تا ئێستاش نازانین چۆن لە ماڵەوە سزا دراوە لەلایەن خێزانەکەیەوە. ئەم منداڵە لە یەکێک لە فرۆشگاکان بەهۆی کامێرای چاودێرییەوە وێنەی گیراوە کە شەربەت و هەندێ شتی هەرزان دەدزێت، لە یەکەم بینینەوە شتێکی زۆر گرینگ نییە، بەڵام هەمووان دەزانین کە نابێت چاوپۆشی لەم کارانە بکرێت، هەر بۆیە کاشێرەکە بڕیاریدا وەک تاوانبارێک مامەڵە لەگەڵ منداڵەکە بکات و وانەیەکی پێ بدات، وەک لە ڤیدیۆکەدا دەردەکەوێت کە منداڵەکە زۆر پەشیمانە و داوای لێبوردن دەکات و دوای ماوەیەک لە قسەکردن و داوای لێبوردن کردن کاشێرەکە ڕێگەی پێ دەدات کە بڕوات، بەڵام ئەم ڤیدیۆیە لە دوای بڵاوکردنەوەی لە یوتوب چەندین ملیۆن کەس سەیریان کردووە و بە دڵنیاییەوە ئەم منداڵە سزا دراوە لەلایەن دایک و باوکیەوە. ئەم منداڵە بەختی نەبوو، چونکە دایکی لە کاتی دزینی شتێکدا لە مارکێتدا گرتی و سزاییە لەسەر ئەو کارە ناشرینەی، قسەکانی بڕوا پێ نەکراوە، لە دوای گفتوگۆیەکی زۆر دانی بەوەدانا کە دەیویست ئەو شتەی دزیویەتی بە هاوڕێکانی بفرۆشێتەوە تا هەندێک پارە پەیدا بکات، ئەمەش وای لە دایکەکە کرد زۆر توڕە ببێت و سزای بدات. ئەمەش یەکێکە لەو ڤیدیۆیانەی کە منداڵەکە نەیتوانیوە دزیەکەی بە سەرکەوتوویی بکات، ئەم منداڵە لەلایەن خاڵیەوە وێنەی گیراوە کاتێک دەیویست پارە لە دایکی بدزێت و بۆ خۆی سەرفی بکات و کاتێ خاڵی پێی زانی منداڵەکە هەستی بە ترس کرد، بەڵام دوای ئەوەی خاڵی بە هێمنی لەگەڵیدا قسەی کرد منداڵەکە ڕوونی کردەوە بۆچی پارەکەی دزیوە و داوای نەکردووە لە دایکی، بەهەرحاڵ ئەمە هەڵسوکەوتی منداڵە زۆر خراپ بوو. چونکە دایکی بە هەموو توانای کاری دەکرد تا ژیانێکی باشی بۆ دابین بکات، سوپاس بۆ خودا کە هەموو شتێک بە باشی تەواو بوو، هیوادارین ئەم دزە بچووکە وانەیەک فێر بووبێت. لە کۆتاییدا ئەم ڤیدیۆیە کۆتاییەکی ناخۆشی هەیە، ئەم منداڵانە لە سۆپەرمارکێتێکدا دەسوڕانەوە و خواردنەوەی وزەبەخشیشیان پێبوو و کاتێک پۆلیس ئەوانی گرت سوور بوون لەسەر ئەوەی ئەوان هیچیان نەدزیوە، بەڵام کاتێک پۆلیسەکە منداڵەکانی بردە دەرەوە تا قسەیان لەگەڵدا بکات، یەکێکیان دەستی بە گریان کرد، چونکە نەیدەتوانی بەرگەی ئەو هەموو فشارە بگرێت و لە دواییدا ڕوون بووە کە تەنها دزییان نەکردووە، بەڵکو هیوایەتێکی نایاسایی تریشیان هەبووە، ئەویش بەرگرتنە جامی مارکێتەکان بووە، لەگەڵ ئەوەشدا هەر نکۆڵیان دەکرد لە کارەکانیان، بەڵام پۆلیسەکە پێی وتن کە ئەو بەڵگەی ڤیدیۆی لایە و ناچار بوو یەکێک لە کوڕەکان دەستگیر بکات لە بەردەم هاوڕێکەیدا. بەم جۆرەش گەیشتینە کۆتایی ڤیدیۆکەمان، زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکە بوون، گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ئەوە هەر ئێستا ڵایکی ڤیدیۆکەمان بۆ بکە و share ی بکە لەگەڵ هاوڕێکانتدا وە لەبیرشتان نەچێت بۆ بینینی بابەتی ناوازە لە کەناڵەکەمان ئەوە هەرێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکە چاڵاک بکەن و هەر ڕەخنەیەک یاخود پێشنیارێکتان بۆ کەناڵەکەمان هەیە ئەوا لە comment ی ئەم ڤیدیۆیەدا بۆمانی بنووسە و دووبارە سوپاستان دەکەم بۆ تەمەشاکردنی ڤیدیۆکە تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.